خوای گەورە و میرەبان. دەمانهەوێت لەم ڤیدیۆیەدا ئاشناتان کەین بە چۆنتی ڕێکخستنی نووسینەکەتان لە کڵێشەی دیاریکراوی Fen Bilimler لە زانکۆی فیڕات. بۆ مەبەستە سەردانی ئەم لینکە دەکەن، پاشان دێنە خوارەوە. بۆ ئەوانەی کە دەیانهەوێت بە تورکی بینووسن کلیک لەسەر ئەم بەشە دەکەن، بۆ ئەوانەی کە بە ئینگلیزی تێزەکانیان پێشکەش دەکەن کلیک لەسەر ئەم فایلە دەکەن. دوای کە فایلەکە download بوو کلیکی لەسەر دەکەین و دەیکەینەوە. دوای کە فایلەکەتان کردەوە تێبینی دەکەن کە کۆمەڵێک ڕێنمایی دیاریکراو بۆ نووسینی تێزی ماستەر و دکتۆرای تێدایە و هەروەها لە فۆرمێک پێکهاتووە کە ئەم زانیارانە پێویستە پڕکەنەوە. بۆ نمونە ناوی خۆتان و لەقەبتان، بۆ نمونە من ناوی خۆم کە بنووسم بەو شێوازە دەنووسم، ناوی خۆم و بابم و لەقەبشم دەبێتە ناوی باپیرم و بە شێوەی capital دەینووسم. پاشان لە بەشی degree دا دەتوانن هەریەک لەمانە هەڵبژێرن. بۆ نمونە من دکتۆرا هەڵدەبژێرم، خۆ بۆ ئەوانەی کە دەیانەوێت سیمینار پێشکەش بکەن سیمینار هەڵدەبژێرن، بۆ ئەوانەی کە ماستەرن ماستەر هەڵدەبژێرن. و بە هەمان شێوە بەشە تورکیەکەشی دەبێ هەڵبژێردرێ بەم شێوازە. پاشان ناونیشانەکە هەڵدەگرن و paste ی دەکەنەوە لێرە. بۆ نمونە من لەو تێزەی کە لەبەردەستمدایە دەمهەوێ ناونیشانەکە کۆپی کەم و دایبنێمەوە. و باشتر وایە کە ناونیشانەکە چۆن لێرە ئاماژەی پێکراوە بەو شێوازە بنووسرێتەوە. بۆ نمونە لێرەدا سەرەتای هەموو وشەکان بە capital دەستی پێکردووە و ئەو وشانەی کە بە وشەی سەرەکی داناندرێن بە small دەستیان پێکردووە. هەر بۆیەش ئێمە دەتوانین paste ی بکەینەوە. دوای کە paste مان کردەوە تەحدیدی دەکەین و پاشان لێرەدا دەیکەینە capitalize each word. بۆ نمونە لێرەدا وشەی of پێویستە بکرێت بە small، and بە هەمان شێوە پێویستە بە small دەست پێ بکە، on بە هەمان شێوە و باقی کەلیمەکانی دیکە بە capital دەست پێ دەکە. بەڵام لێرەدا ئێمە ئەو وشەیە تایبەتە و بۆ ئەو وشەیە پێویستە وەک خۆی بنووسێتەوە، ستانداردەکەی بەو شێوازەیە، چونکە ئەوانە ئێلێمێنتی کیمیایینە و ئێلێمێنتە کیمیایەکانیش بەو شێوازە دەنووسرێنەوە. و بە هەمان شێوە تەرجومەکەی پێویستە لێرە بنووسمەوە و سەرەتای هەموو وشەکانیش پێویستە بە capital بێ. بۆ نمونە من لێرە کانەدا یان وشەکانم کە بە تەرجومە کراوەیی دادەنێمەوە. و پێویستە ئەمەش بزانین کە کاتێک کە proposal ی ئێوە بەرز دەکرێتەوە ناونیشانەکە بە هەردوو زمانی ئینگلیزی و تورکی لەخۆ دەگرێ و پێویستە ئەو ناونیشانە دابنێنەوە کە لە proposal ەکەتان موافقەی بۆ کراوە. بە هەمان شێوەی title ی ڕابردوو ئێمە هەوڵ دەدەین کەلیمەکان بە capital دەست پێ بکە و ئەوانەی کە ستانداردن پێویستە بە شێوەی ستانداردی خۆیان بنووسرێنەوە و ئەوانەی کە وشەی سەرەکی نینە بە small دەست پێ دەکەن. پاشان لە بەشەکەتان ئەو بەشەکە تێدا دەخوێنن، بۆ منە من لە بەشی فیزیا دەخوێنم، فیزیا هەڵدەبژێرم و بە هەمان شێوە تورکیا لە بەشە تورکیەکەشدا من فیزیک هەڵدەبژێرم و پاشان دەچنە بەشی پرۆگرام. بەڵام هەروەک تێبینی دەکرێت لە زانکۆی فیرات تەنها لە کۆلێژی تەکنەلۆجی پرۆگرام لە خۆ دەگرێت و لێرەشدا ئاماژە پێکردووە ئەگەر ئێوە بەشێک نینە لەو پرۆگرامە تەنها بۆشێک بەجێ بێڵن و بە کلیککردن لێرەدا هەروەک تێبینی دەکەن بەشێک space دانەندراوە و کلیکی لەسەر دەکەن و بە هەمان شێوە لە بەشی تورکیەکەشی کلیک لە بەشی space ەکە دەکەین. پاشان لە بەشی subdivision واتە ئەو ئیختساسێک کە ئێوە تێدا دەخوێنن. بۆ منە گشت بەشەکان لە چەندین division پێکهاتوونە. بۆ منە لە بەشی فیزیادا solid state physics، nuclear physics، plasma physics و بە هەمان شێوە. بۆ منە لە بەشی کیمیادا organic chemistry، inorganic chemistry، physical chemistry و بە هەمان شێوە. و لە بەشەکانی دیکەش بە هەمان شێوە subdivision ی تەڵەبەکە پێویستە دیاری کراو بێ. ئێمە ئێستا ئەو نووسینە ڕەش دەکەینەوە و subdivision ی خۆمان دەنووسین. و بە هەمان شێوە پێویستە تەرجومەی ئەم بابەتەش لێرە بنووسرێتەوە. بۆ نمونە بۆ بەشەکەی من بریتیە لە کاتی حاڵ فیزی. پاشان ئەو بەروارەی کە ئێوە submit ی دەکەن بۆ ئینستیتیوت و ئەو بەروارەی کە لەلایەن میشریفەکەتانەوە هەڵدەبژێرێ بۆ کاتی مناقەشەکەتان هەڵدەبژێردرێ، ئێوە بە کلیککردن لەم چوکڵەیە دەتوانن مانگ، ساڵ و ڕۆژەکە هەڵبژێرن. بۆ نمونە من لێرەدا بەرواری submit کردنەکە و بەرواری مناقەشەکەم دیاری دەکەم. هەڵبەت ماوە کە زۆر جار یەک مانگ دادەندرێ، بەڵام زۆر جاریش بۆ هەندێک لە تەڵەبەکان بە کەمتر لەم ماوەیە دیاری دەکرێت. پاشان ژمارەی کۆتایی پێش introduction دەبێت لێرە بنووسرێتەوە. بۆ ڕوونکردنەوەی ئەم بابەتە، ئەم ژمارەیە بریتییە لە لەو ژمارە لاتینەی کە پێش introduction لە خوارەوە دەردەکەوێت. بۆ نمونە ئەگەر ئەوە introduction ەکەتان بێ لەم template ەدا کۆتا لاپەڕە بە بریتیە لە XI. بۆیە ئێمەش لێرەدا سەرەتا XI دیاری دەکەین، بەڵام بۆی هەیە لە تێزەکە بۆ تێزەکە بەهۆی درێژبوونەوەی content و بابەتەکانی تر ئەم ژمارەیە زیاد و کەم بکە. بۆیە ئێمە لە ئێستادا تەنها XI هەڵدەبژێرین. و total page یش بریتیە لە ژمارەی کۆتایی لاپەڕەکانتان کە بریتیە لە کۆتا لاپەڕەی reference ەکانتان و لاپەڕەی پێش CV. بۆ نمونە لێرەدا گەر بێینە خوارەوە هەروەک تێبینی دەکرێت لە کۆتا لاپەڕەدا بەشی CV تان هەیە کە تایبەتمەندەکانی خۆتانی تێدا دەنووسنەوە و لێرەدا لەم template ەدا کۆتا لاپەڕە بریتیە لە ژمارە 15. بۆیە ئێمە لەم نمونەیەدا تەنها ژمارە 15 دەنووسین و بێگومان لە تێزەکە بۆ تێزەکی ژمارەی لاپەڕەکان دەگۆڕێت. هەڵبەت ئێوە دەبێت دوای ئەوەی کە گشت بابەتەکان و محتەوای تێزەکەتان کۆپی کرد و لەناو ئەم template ەدا paste تان کردەوە، ژمارەی کۆتایی چێک بکەنەوە و ئەو ژمارەیەدا گۆڕانکاری تێدا بکەن. بەڵام ئێمە هەروەکو تێگەشتن لە بابەتەکە دەمانەوێت بەسەریدا تێپەڕین. دواتری دەگەینە بەشی supervisor. هەروەک لێرەدا ئاماژە پێکراوە پێویستە title واتە ئایا سەرپەرشتیارەکەتان پرۆفسۆر، associated professor یاخود assist professor ە، پێویستە title ەکەشی لەگەڵ بنووسرێ، ناوی بنووسرێ و هەروەها لەقەبەکەشی بنووسرێ بە شێوەی capital. بۆ نمونە لە حاڵەتی مندا بریتیە لە پرۆف دکتۆر، ئەوەندە بەشی title ەکەیەتی و ئێستا ناوەکەی دەنووسم و پاشان لەقەبەکەی کە بریتیە لە کۆک و هەروەها affiliation ەکەشی دیاری دەکرێت. بۆ نمونە لێرەدا نووسراوە فیرات University Faculty of Science و بەشەکەی دیاری نەکراوە. ئەگەر هاتوو لە faculty ێک کە بوون ئێوە تەنها ئەم faculty ە گۆڕانکاری تیا بکەن. پاشان co-supervisor دێ، ئەگەر co-supervisor تان هەبوو لێرەدا بە title، ناو و هەروەها surname ەکەی لێی نووسنەوە. و هەروەک لێرە ئاماژەی پێکراوە ئەگەر هاتوو ئێوە co-supervisor تان نەبوو ئەم بەشە ڕەشکەنەوە و space ێک بکەن بەم شێوە. و بە هەمان شێوە مادام ئێوە co-supervisor تان نەبووە کەواتە لێرەشدا ئەم زانیارە پێویستە ڕەش بکرێتەوە و space ێک دابنرێت. هەروەها ئەو member انەی کە لەلایەن ئینستیتوتەوە موافقەیان بۆ دەکرێت بۆی کە ببن بە jury member، واتە لە لیژنەی مناقەشەدا ئامادە بن وەکو ئەندام، دەبێ ناوەکانیان لێرە بنووسرێ و هەروەها affiliation ەکانشیان بنووسرێ. بێگومان بۆ تەڵەبەکانی ماستەر سێ ئەندام و بۆ تەڵەبەکانی دکتۆرا 6 بۆ 7 ئەندام هەڵدەبژێردرێ. کە بۆ تەڵەبە ماستەرەکان پێویستە یەک ئەندام لە دەرەوەی زانکۆ و بۆ تەڵەبەکانی دکتۆرا پێویستە دوو ئەندام لە دەرەوەی زانکۆ دیاری بکرێت. بۆیەش ئەم بەشە دوا ئەوەی کە موافقەی لەسەر کرا دەتوان گۆڕانکاری تێدا بکەن. بەپێی ئەو زانیارانەی کە لە فۆرمی سەرەوەدا پڕمان کردۆتەوە کۆمەڵێک زانیاری لێرەدا replace دەبێت و بە هیچ شێوازێک ئێوە ناتوانن لێرەدا دەستکاری ئەم نووسینانە بکەن، واتە ئەگەر بتانەوێت ڕەشی بکەنەوە یاخود هەر گۆڕانکارێک کە بەسەردا بێنن هەر وەک تێبینی دەکەن بەشی دەستکاریەکان deactive ە واتە ناتوان هیچ دەستکاریەکی بکەن. و بە هەمان شێوە ئەوانەی کە لێرەشدا تێبینی دەکرێن هەمووی سابتە. بەڵام لە هەندێک حاڵەتدا هەندێک وشە هەیە پێویستە ڕەش بکرێتەوە. بۆ منە لە نمونەی ئێمەدا چونکە ئێمە پرۆگراممان نەبوو ئەم نووسینە پێویستە ڕەش بکرێتەوە. و هەروە ئەگەر هاتوو ئێمە division ێکی دیاریکراومان نەبێ بە هەمان شێوە ئەم بەشە بێ ڕەش بکرێتەوە. بەڵام هەروەک تێبینی دەکرێت ئەم بەشە هیچ قابلی دەستکاریکردنی نییە. و تەنانەت ئەگەر backspace یش لێ بدەن یاخود delete لێ بدەن ڕەش ناکرێتەوە. بۆ ئەو مەبەستە ئێوە پێویستە بچنە بەشی File و پاشان بچنە بەشی Options و دواتر دەچنە بەشی Ribbon و کلیک دەکەن لەسەر Developer پاشان کلیک دەکەن لەسەر OK. هەروەک تێبینی دەکەن لێرەدا tab ێک بە ناوی Developer ئیزافی بوو و لێرەدا خزمەتگوزاریەک هەیە بە ناوی Design Mode. بە کلیککردن لەسەری تێبینی دەکەن کە بە تەواوی نووسینەکان گۆڕانکاری بەسەردا دێت، واتە ڕواڵەتی نووسینەکانمان دەگۆڕێت. لەم حاڵەتی ئێرەدا ئێمە دەتوانین دەستکاری ئەو بابەتانە بکەین کە پێشتر نەمان دەتوانی دەستکاریان بکەین، بەڵام پێویستە ئاگادار بین بە ڕەشکردنەوەی هەر بابەتێک ئێمە ناتوانین undo بکەین. بۆیە پێش ئەوەی کە ئێوە لەم قۆناغەدا دەستکاری هەر شتێک بکەن باشتر وایە پێشێ save ێکی بکەن بۆی کە ئەگەر هاتوو غەڵەتێکتان کرد لە ڕەشکردنەوەی هەر یەکێک لەو بابەتانە بە داخستنەوەی file ەکە ئەو بەشەی کە save تان کردووە هیچ مشکلەیەکی توش نەبێت. ئێستا ئێمە لێرەدا بەشی پرۆگرام ڕەش دەکەینەوە بە تەحدیدکردنی هەموو خەتەکە و پاشان ڕەشکردنەوەی و پاشان پێویستە ئەم بەشە deactive بکەینەوە. ئەگەر بگەڕێینەوە لاپەڕەی کەی سەرەتا خۆمان تێبینی دەکەین کە ئەو بەشە ڕەش کرایەوە. هەروەها ئەم لاکێشانەش تەنها بۆ زانیاریەکی ئیزافیە و دوای ئەوەی کە زانیارەکانتان خوێندەوە دەتوانن کلیک لەسەر بکەن و ڕەشی بکەنەوە زۆر بە ئاسانی. دواتری دێینە خوارێ هەرێکە لەم فۆرمانە کار وەکو پێشترش ئاماژەم پێکرد ئێمە ناتوانین هیچ دەستکاریەکیان بکەین و بە گوێرەی ئەو زانیارانەی کە لە فۆرمی سەرەتایی کڵێشەکەدا ئێمە پڕمان کردۆتەوە ئەم لاپەڕانە بۆ خۆی پڕ دەبێتەوە. وە لێرەدا زانیاریەکی داوە کە دەڵێ ئەگەر هاتوو ئێوە co-supervisor تان نەبوو ئەم بەشە ڕەشکەنەوە. بە پێچەوانەی بەشەکانی ڕابردوو ئەم بەشە دەتوانن ڕەش بکەنەوە بەبێ ئەوەی کە بگەڕێنەوە بۆ Developer و بەشی دیزاین و تەنها بە تەحدیدکردنی دەتوانن ڕەشی بکەنەوە. و پاشان ئەم بەشی زانیارانەش دەتوانن ڕەش بکەنەوە زۆر بە ئاسانی. ئەم بەشە بەشی واژووکردنی جوری member ەکانە، هەروەک تێبینی دەکرێت لێرەدا مەجموعەیەک لەو زانیارانەی کە پێشتری داخڵتان کردبوو لێرەدا دانراوەتەوە، بەڵام لێرەدا ئاماژەی پێکردووە ئەگەر هاتوو ئێوە co-supervisor تان نەبوو تەحدیدی ئەم بەشە بکەن و ڕەشی بکەنەوە، بۆیە ئێمەش تەحدیدی گشت خەتەکە دەکەین و delete ی دەکەین. هەروەها jury member ەکان زۆر جار ژمارەکەیان تەنها سێ کەسە و بە قسەکردن لەگەڵ مشرفەکەتان ئێوە دەزان کە کێ کراوە بە jury member و دەتوان ناو شتەکانی لە فۆرمی سەرەتای template ەکەدا بنووسن و خۆیان ئۆتۆماتیکەن لێرە replace دەبن و بێگومان لەوانەیە لە تەڵەبەکانی ماستەر یەک دوو بەش لەوانە زیادە بن بۆ ئێوە دەتوانن تەحدیدیان بکەن و ڕەشیان بکەنەوە. وهەروەها ئەو بەشەی زانیارانەش کلیکی لەسەر بکەن و ڕەشی بکەن. لێرەدا تێبینی دەکرێت کە ناوی سەرۆکی ئینستیتیوت ناوی قەدیمی دکتۆر سۆنەر ئۆزگەن نووسراوە و بێگومان بە تەحدیدکردنی ناتوانن هیچ گۆڕانکارێکی تێدا بکەن، بۆیە ئێوە پێویستە ناوی سەرەکی سەرۆکی ئینستیتیوتی فەن کە ئێستا دەستبەکار بووە کۆپی بکەن و لێرە paste ی بکەنەوە. بۆ نمونە من ناوەکەم کۆپی کردووە و دەمهەوێت paste ی کەمەوە. بەڵام هەروەکو پێشترش ئاماژەم پێکرد ناتوانین بەو شێوازە ڕاستەوخۆ دەستکاری بکەین، بەڵکو پێشتری دەوێت بچینە بەشی developer، بەشی دیزاین و پاشان ناوەکە دەبینینەوە و لێرەدا paste ی دەکەین. من گشت ناوەکە تحدید دەکەم لەبەرەوەی کە title و شتەکەی جیاوازە و بۆی کە هەمان فۆرماتی نووسین وەربگرێ بەم شێوازە paste ی دەکەم و پاشان لە حاڵەتی دیزاینەکە دێمە دەرێ. هەروەک تێبینی دەکەین ناوی سەرۆکی ئینستیتوتی تازە لێرە paste کرا. پاشان لە بەشی declaration هەروەک تێبینی دەکەن نووسینەکان بە گشتی لێرە نووسراوەتەوە و title ی تێزەکەشتان لێرەدا بە شێوەیەکی ئۆتۆماتیک هاتووە و هەروەها ئەو بەروارەی کە لەسەرەوە داخڵتان کردووە لێرە بە شێوەیەکی ئۆتۆماتیک داخڵ کراوە. لە لاپەڕی دواتری هەروەک تێبینی دەکەن لێرە کۆمەڵێک زانیاری هەیە کە لە بەشی سوپاسنامەدا دەینووسن. پێویستە لێرەدا باسێکی سەرەتا لە تێزەکەتان بکەن، هەروەک لێرەدا ئاماژەی پێکردووە، باسی گرنگیەکان، باسی قورسیەکان و لە چ بابەتێکدا سنووردارە ئەم ئیشەتان و کۆمەڵێک شتی دیکە پێویستە باس بکرێت و هەروەها لێرەدا دەتوانن سوپاسی سەرپەرشتیارەکە و ئەو برادەرانەی کە هاوکارتان بوونە لە کاتی خوێندنەکەتاندا دەتوانن بینوسن و هەروەها ئێوە دەتوانن سوپاسی داک و باوک و خزم و کەس و کار و هەر کەسێک کە مەبەستتانە بنوسرێت و هیچ سنورێک بۆ سوپاسکردن نیە. وە لە پاراگرافی کۆتاییدا ئێوە پێویستە ئەگەر هاتوو بۆ توێژینەوەکەتان پڕۆژە دەرچبێت بۆ نمونە پڕۆژەی زانکۆی فیرات کە بریتیە لە فوباب ئێوە پێویستە ژمارەکە لێرەدا paste بکەنەوە و بۆ هەندێک ئەوانەی کە پڕۆژەی توبیتاکیان بۆ دەرچووە بە هەمان شێوە ئەوان پێویستە لەو پاراگرافەدا ئاماژە بە ئەو پڕۆژەیە بکەن کە بۆیان دەرچووە. دوای کە زانیارەکانتان داخڵ کرد بە هەمان شێوە پێویستە ئەم بەشە ڕەش بکرێت. ئەگەر پێشتری نووسینەکەتان لە شوێنەکە هێنابێت بۆ زانیاریتان پێویستە هەر نووسینە کە دەیهێنن بۆی کە هەمان فۆرماتی ئەم شوێنە وەربگرێ پێویستە بەو شێوازە paste بکرێتەوە. لەم بەشەدا هەروەک تێبینی دەکرێت بریتیە لە table of content و لێرەدا کۆمەڵێک زانیاری داوە و دوای کە ئەو زانیارانەتان خوێندەوە ئەم دوو بەشە ڕەش دەکەنەوە. لە table of content هەروەک تێبینی دەکرێت ئەو بەشانەی سەرەتای پێش introduction هەموویان بە شێوەی unbold ە و هەموو chapter ەکان هەروەک تێبینی دەکەن بە شێوەی bold ن و بە شێوەی lower cap کە ئاماژەیان پێ دەکەین و section و subsection ەکان هەروەک تێبینی دەکەن بە شێوەی unbold ن و هەروەها پیتی یەکەمی وشە سەرەکیەکان بە شێوەی capital نووسراوەتەوە و هەروەها ژمارەی دەستپێکردنی لاپەڕەکانی بیدایەت بە شێوەی یۆنانی نووسراوە و لە introduction ەوە ژمارە سەرەکیەکان دەستی پێکردووە و لە کۆتاییدا دوای conclusion بە هەمان شێوە بەشی recommendation، reference، appendix لەگەڵ CV یەکەتان بە شێوەی unbold و هاوشێوەی chapter ەکانی تر بە شێوەی small cap دەرکەوتوونە و لە بەشی CV دا هەروەک تێبینی دەکەن ژمارەکە گۆڕاوەتەوە جارەکە بۆ پیتەکانی A B C. ئەم table of content ە قابیلی update ی هەیە، ئەگەر هاتوو ئێوە دەستکاریتان کرد و نووسینەکانی خۆتان لە ناو ئەم کڵێشەیەدا paste کرد، دەگەڕێنەوە ئەم بەشە و پاشان هەروەک تێبینی دەکەن دوو ئیختیاری داوە، لە ئیختیاری یەکەمدا تەنها لاپەڕەکان update دەبێتەوە و لە ئیختیاری دووەمدا تەواوی content ەکە ئەگەر شتێکتان کەم کردبێ یا زیاد کردبێ update دەبێتەوە و بە کلیککردنی OK update ی گشت content ەکە دەبێتەوە. لە ئێستادا ئێمە کارمان بەم بەشە نییە، دەچینە بەشی abstract، هەر ئەو تێبینی دەکەن ناونیشانەکە لێرە جێگیرە و ئەو title ەش بە شێوەیەکی ئۆتۆماتیکی هاتۆتە ئێرە، ناوی من، پلەی خوێندنەکەم و هەروەها ناوی زانکۆ ئەوانە دیاری کراوە و ئەو ژمارانەی کە پێشتری دیاریم کردبوو لە فۆڕمی سەرەتای template ەکە لێرەدا بۆ خۆیان بە شێوەیەکی ئۆتۆماتیک replace کراونەتەوە. لێرەدا هەروەک تێبینی دەکەین بەشی abstract ەکە دەتوانێت لە چەند پاراگرافێک پێک بێت، بەڵام ئێمە پێشنیار دەکەین تا بۆتان بگونجێ هەوڵدەن تەنها یەک پاراگراف بەکاربێنن و لێرەشدا هەروەک تێبینی دەکەین بۆ سەرەتای هەموو پاراگرافێک یەک سانتیمەتر indent کراوە و لە بەشی ستایل کە کلیک دەکەین بۆمان دەردەکەوێت کە ئەمە ستایلی OZ ی وەرگرتووە کە ئەوانە بۆ خۆیان لەناو template ی خۆیاندا جێگیران کرد. بۆیە ئەگەر هاتوو ئێمە تێکستەکەمان لە شوێنێک هێنا کۆپیمان کرد و paste مان کردەوە، بۆ نمونە لێرەدا ئێمە ئەم تێکستە دێنین کۆپی دەکەین، دوای ڕەشکردنەوەی بابەتەکە هەوڵدەم پاراگراف بە پاراگراف ڕەشکەنەوە بەم شێوازە و پاشان paste ی بکەنەوە. هەرەو تێبینی دەکەن ئەمە ستایلەکەی جیاوازە لەوەی کە بۆ خۆیان دیاریان کردووە، بۆیە ئێمە کلیک دەکەین لێرە و بەشی ئۆزێت مەتن هەڵدەبژێرین و هەوڵدەن ئەو space ەی کە لێرە دەرکەوتووە لای بەرن بۆی کە بزانن ئایا space ی زیاتر هەیە یان نا. دەتوانین کلیک لەسەر ئەم بەشە بکەین و هەرەوە تێبینی دەکەین دوو enter ی ئیزافی کراوە کە پێویستە ڕەشیان بکەینەوە و پاشان دەتوانن ئەم بەشە deactive. و هەروەها لێرەدا ئاماژەی پێکردووە کە keyword ەکان پێویستە بە capital letter دەست پێ بکەن و هەروەها بە فارزی لێک جیا بکرێنەوە و باش وایە کە ژمارەی keyword ەکانتان تا 5 ژمارە کەمتر یان زۆرتر نەبێت. بۆ مەبەستە من کلیک لەم بەشە دەکەم، paste ی دەکەم. دواتریش لە بەشی ئۆزێتدا بە هەمان شێوەی abstract ەکە زانیارەکان بە شێوەیەکی ئۆتۆماتیکیان لێرە paste کراونەتەوە و ئەو نووسینەی کە هەمە تەنها لێرەدا paste ی دەکەمەوە. بۆ دڵنیایی لەوەی کە بزانین ئایا ئەو ستایلەی کە لێرە وەری گرتووە چ نوع ستایلێکە، کلیک دەکەین لێرە و سەیر دەکەین لێرە نووسراوە abstract. بۆیە ئێمە پاراگراف بە پاراگراف ڕەشی دەکەینەوە بەو شێوازە و پاشان تێکستەکەمان paste دەکەین و کلیک دەکەین، پاشان لێرە کلیک دەکەین لەسەر abstract و پاشان ئەم space انە ڕەش دەکەینەوە و بە هەمان شێوە ئەو keyword انەی کە هەتانەن بە تورکی لێرەدا paste ی دەکەنەوە. بەم شێوازە و دەتوانن ئەم بەشە deactive بکەنەوە. دواتر دێینە بەشی لیستە و figure. لیستە و figure بە هەمان شێوە بە شێوەیەکی ئۆتۆماتیکیان لێرە داخڵ کراوە. وە گەر هاتوو ئێوە لە ڕێگای insert caption ەوە figure ەکان و table ەکانتان لە ناو مەتنەکانتاندا insert کردبێ، دەتوانن زۆر بە ئاسانی تەنها بە کلیک کردن لەسەر ئەم بەشە یاخود بە کلیک کردن لە بەشی reference و کلیک کردن لە update table و پاشان دوو ئیختیارتان دەداتێ ئایا تەنها ژمارەکانتان بۆ update کاتەوە یاخود کۆی گشتی table ەکەتان بۆ update کاتەوە بە کلیک کردن لەسەر هەر یەکە لەمانەوە کلیک کردن لەسەر OK update ێکی گشتیتان بۆ دەکات و دواتر دەتوانن ئەم زانیارانە دوای خوێندنەوەیان ڕەشان بکەنەوە. لێرەدا تێبینیەکی داوێنێتی کە باس لەوە دەکات کە لە خوارەوەی ئەم بەشە page break کراوە، بێگومان ئەو page break ە لە ئێستادا دیار نییە، بەڵام کاتێک کە ئێمە کلیک دەکەین لەو بەشە تێبینی دەکەین کە page break ێک لێرە کراوە و ئەو page break ە دەبێتە هۆی ئەوەی کە ئەگەر هاتوو ئەم نووسینانە چووە ناو لاپەڕەیەکی تازە لەگەڵ نووسینەکانی بەشی list of table تێکەڵ نەبێت. و وەک تێبینیەکە ئاماژە پێکردووە پێویستە وریا بین لەوەی کە ئەم page break ە ڕەش نەکەینەوە، تەنها ئەم زانیارە تەحدید دەکەین و پاشان ڕەشی دەکەینەوە. بە هەمان شێوە دێینە ئەم بەشە و دوای کە ئەو زانیارانەمان خوێندەوە ڕەشیان دەکەینەوە و بە هەمان شێوە ئەگەر هاتوو ئێمە لە ڕێگای خۆیەوە insert caption مان کرد لە ناو مەتنەکانماندا زۆر بە ئاسانی دەتوانین ئەمانە لە بەشی reference بە کلیککردن لەسەر update table و پاشان کلیککردن لەسەر هەریەکە لەم ئیختیارانە و کلیککردن لەسەر OK update ی لیستەکەمان بکەینەوە و دواتریش ئەم زانیارانە توانین ڕەشکەینەوە و هەروەها ئەم دێڕە سوورەش بە هەمان شێوە ڕەشی دەکەینەوە، بەڵام وریا دەبین کە ئەم page break ە ڕەش نەکرێتەوە. بە هەمان شێوە کاتێک ئێوە کۆمەڵێک table و figure ی ئیزافیتان هەیە کە بۆ ئەوەی کە قەڵەباڵغی دروست نەکات لە ناوەڕاست تێزەکەتان بە پێشنیاری خۆتان یاخود موشریفەکەتان دەیخەنە ناو appendix ەوە کە دەکەوێتە بەشی کۆتایی تێزەکەتان. و بە هەمان شێوە لیستێکی بۆ ئامادە دەکرێت کە لێرەدا بە ناوی list of appendixes ئاماژەی پێکراوە و دەتوانن بە هەمان شێوە لێرەدا update ی کەنەوە و ئەم زانیارانەش کە لێرەدا ئاماژە پێکراوە دەتوانن ڕەشی کەنەوە. لە حاڵەتێکدا ئەگەر هاتوو تێزەکەتان ئەم بەشەی تێدا نەبوو و ئەو بەشەش بەهۆی ئەوەی کە مەجالی ڕەشکردنەوەی تێدایە، دەتوانن زۆر بە ئاسانی تەحدیدی گشتی بکەن و هەروەها page break ەکەش دەبێت تەحدید بکرێت لەگەڵی و پاشان delete. سەیر دەکەن ئەم لاپەڕەیە بە تەواوی ڕەش کرایەوە. ئەگەر هاتوو تەڵەبەکە appendix ی بەکارهێنا پێویستە ئەم لاپەڕەیە بهێڵێتەوە و بەکاری بێنێت. لە بەشی کۆتایی پێش introduction دا ئێمە لیستەکەمان هەیە بە ناوی Symbol and Abbreviation. Symbol بریتییە لەو letter یا ئەو هێمایانەی کە ئێمە لە ناو نووسینەکانماندا بەکارمان هێناوە. زۆرجار بە شێوەی لاتین یاخۆ بە شێوەیەکی تر دەردەکەوێت، بۆ نمونە ئالفا، بێتا، گاما، یاخود بە شێوەی superscript یاخود subscript یا هەر هێمایەکی تر ئێمە ڕەمزمان بۆ داناوە. لەم بەشەدا ئێمە جێگیریان دەکەین. تەنها بە enter کردن ئەو شتەی کە مەبەستمانە دەینووسینەوە. بۆ نمونە گەر هاتوو ئێمە هێمایەکمان هەبێ بە ناوی گاما، پاشان tab ێک دەکەین، دوو نوقتە دادەنێین، space ێک و پاشان دەتوانین وەسفی بکەین. وە بە هەمان شێوە ئەوانەی کە بە نمونە داوێتی ئێمە لێرەدا ڕەشیان دەکەینەوە و هەروەها ئەو text ە سوورەش بە هەمان شێوە ڕەش دەکرێتەوە و ئەو بەشە زانیارانەش پێویستە دوای کە خوێندمانەوە پێویستە ڕەشیان بکەینەوە. ئەو خەتەش ئیزافیە پێویستە ڕەش بکرێتەوە. ئەم دوو enter ەی کە لێرە کراوە پێویستە وەک خۆی بمێنێتەوە، واتا لێرەدا هیچ space ێک نابێت لەگەڵ خەتی سەرەوە، بەڵام لەگەڵ خوارەوەدا دوو space ەیە کە بە شێوەی سوور دەرکەوتوون. وە تەبعەن ئەگەر هاتوو ئێمە ئەم هێمایەمان active نەکردبێ ئەم دوو space ە نابینین. وە باشتر وایە تا کۆتایی دەستکاریکردنەکەتان ئەم بەشە چالاک بێت. وە بەهەمان شێوە ئێمە دەتوانین enter بکەین و باقی symbol ەکانی ترمان بنووسینەوە. Tab ێک دەکەم، دوو نوقتە، space ێک، و بە هەمان شێوە دەتوانم بەردەوام بم. و لە بەشی abbreviation یش بە هەمان شێوە ئێمە ئەم بەشە ڕەش دەکەینەوە دوای ئەوەی کە خوێندمانەوە. Abbreviation بریتییە لەو وشانەی کە لە چەند کەلەمەیەک پێکهاتووە و بۆ ئاسانکاری و بۆ ئەوەی کە space ێکی زۆرمان لێ داگیر نەکا، ئێمە کورتمان کردۆتەوە، واتە پیتی یەکەمی هەریەکە لە وشەکانمان پێکەوە لکاندووە و بەم شێوازە دەرچووە. تەبعەن ئەم دووانەی کە لێرە داندراوە تەنها بە شێوەی نموونە داندراوە، ئێمە دەتوانین ڕەشیان بکەینەوە بەم شێوازە و بە هەمان شێوە ئەم بەشەش وەکو زانیاری ڕەش دەکرێتەوە و لێرەدا ئێمە دەتوانین شتەکانی خۆمان بنووسینەوە. بۆ نموونە من لێرە دەنووسم DSC، پاشان tab ێک دەکەم، دوو نوقتە، space ێک، بەم شێوازە دەتوانم بەردەوام بم بە enter کردن و داخڵکردنی وشەکانی تر. باش وایە ئێوە پێشتری لە ناو تێزەکانتاندا گەڕانتان بۆ کردبێ بزانن ئایا لە کوێ abbreviation یاخود symbol ێکتان بەکارهێنابێ، table ێکتان بە جیا کردبێتەوە دواتر بێن لێرە paste ی بکەنەوە و بە هەمان شێوە بەردەوام دەبین، بەڵام پێویستە ئاگادار بین کە ئەم section break ە ڕەش نەکرێتەوە. تا ئەم بەشەی کە هاتین گشت لاپەڕەکان بە شێوەی لاتینی ژمارەکانیان دانرابوو، بەڵام لەم بەشەوە کە introduction دەست پێ دەکا بە ژمارە دەست پێ دەکا و بێگومان زۆربەی تێزەکانمان فەسڵی یەکەمی لە introduction پێک هاتووە. بە کلیککردن لەسەر ئەم بەشە و هاتنە سەر ئەم بەشەی ئێرە بۆمان دەردەکەوێت کە ستایلی ئەم chapter انە بریتیە لە heading ی یەک کە لێرەدا ئاماژەی پێ کراوە و ئەگەر هاتوو ئێمە چەند chapter مان زیاد کرد بە هەمان شێوە ئێمە پێویستە بگەڕێینەوە سەر ئەم ستایلانە و کلیک بکەین لەسەر heading ی یەک و بە هەمان شێوە بۆ heading ەکانی تر وەکو section، subsection ستایلی تایبەت بە خۆیان دیاری کراوە. بەڵام پێویستە وریا بین کە نابێ بە هیچ شێوازێک ئێمە لە سێ heading بەرەو سەر بڕۆین واتە ناتوانین ئێمە چوار یاخود پێنج دانە heading بەکار بێنین بۆ نمونە لەو حاڵەتە ئێرەدا یەک، دوو، سێ تا سێ heading ڕۆشتووە. بەڵام ناتوانین ئێمە چوارەم ژمارە یاخود پێنجە ژمارە بە heading ەکانمان بدەین. هەروەها لە بەشی مەتنی نووسینەکانماندا کاتێک کلیکێک دەکەین بۆمان دەردەکەوێت کە ئەم بەشە لە ستایلی normal پێکهاتووە و ئۆتۆماتیکیەن بۆ خۆی نووسینەکانتان بۆ ڕێکدەخا. بۆ نمونە یەکێک لە تایبەتمەندەکانی ستایلی normal ئەوەیە کە لە بیدایەتی هەموو پاراگرافێک بە شێوەی ئۆتۆماتیک یەک سانتیمەتر indent ی دەکا و هەروەها مەسافەی خەتەکانتان بۆ دەکا بە یەک و نیو و هەروەها لە بەینی پاراگراف بۆ پاراگراف هەر وەک تێبینی دەکەین هیچ مەسافەیەک نییە. ئەوانە هەر وەکو پێشتریش باسمان کرد چونکە بە شێوەی template داندراوە ئێمە دەتوانین ڕەشیان کەینەوە بەم شێوازە delete ی دەکەین، بەڵام پێویستە وریا بین کە ئەم بەشە وەک خۆی بێڵینەوە. بۆ enter ی دەکەین هەندێک دووری دەخەینەوە دەچینە سەر نووسینەکەی خۆمان و بەشی introduction کە پێشتر نووسیمانە. کۆپی دەکەین و paste ی دەکەین. لێرەدا من paste ی دەکەمەوە چونکە من لە ناو نووسینەکەمدا کۆمەڵێک symbol و هەروەها endnote م بەکارهێناوە، بۆیە ئەمن نایەم paste کردنەکە بە شێوەی text بکەمەوە یاخود بە شێوازەکانی تر، تەنها کلیک دەکەم لەسەر ئەم بەشە یاخود control V دەتوانن بکەن بۆی کە paste ی بکەن. پاشان توان بگەڕێنەوە سەرەتا و بە تەنها کلیک کردن لەسەر هەرێکە لەو پاراگرافانە و چوونە سەر ستایلەکە و کلیک کردن لەسەر normal، ئۆتۆماتیکەن ستایلی normal ی خۆی وەردەگرێت. وەیش دەتوانن چەند پاراگرافێک پێکەوە تەحدید بکەن بەم شێوازە و بچنە سەر بەشی normal، کلیک لەسەر بکەن، ئۆتۆماتیکەن ئەو ستایلە وەردەگرێت کە بۆ تێکستەکان دیاری کراوە. و لە کۆتایشدا ئێمە پێویستە ئەم space انە ڕەشکەین. بۆ دەستپێکردنی فەسڵی تازە واتە chapter ێکی تازە پێویستە لە لاپەڕەیەکی ترەوە دەست پێ بکەین و ئەم section break ە یارمەتیمان دەدا کە ئێمە لە لاپەڕەیەکی تازەوە دەست پێ بکەین. بۆ نمونە لێردا فەسڵی دووەم بەو شێوازە داناوەتەوە، منیش دەچمە سەر بەشی دووەمی خۆمان. بۆ نمونە لێردا بەو شێوازە نووسراوە، کۆپی دەکەم دەچمە ئەو بەشە و ئەم بەشە تەحدید دەکەم و بۆی کە هەمان فۆرمات بگرێتەوە باشتر وایە کلیک بکەن لێرە و کلیک بکەن لەسەر ئەم بەشە. بەڵام لێردا کێشەیەک دروست دەبێت. لە نمونەیەکی پێشوو خۆیدا هەروەک تێبینی دەکەن بە شێوەی small cap ە. Small cap بریتییە لەوەی کە گشت وشەکان بە شێوەی capital دەردەکەون، بەڵام پیتی یەکەمی گشت وشەکان سەیر دەکەین گەورەتر دەردەکەوێت لە پیتەکانی تر. بۆ ئەم حاڵەتەش پێویستە ئێمە دوا ئەوەی کە paste مان کردەوە تێکستەکەمان تەحدید بکەین، پاشان بچینە سەر ئەم بەشە و بیکەینە capital each word. ئۆتۆماتیکیان چونکە ستایلەکە بۆ خۆی لە ناو خۆیدا ئەم حاڵەتەی هەیە، ئێمە تەنها پێویستە ئەم بەشە active بکەین و دواتر ئەو space ەی لێرەش هەیە ڕەشی دەکەینەوە و لێرەشدا ئەم بەشە کە زیافە بووە ڕەشی دەکەینەوە. وەروە ئەو زانیارانەش دوای ئەوەی کە خوێندمانەوە دەتوانین ڕەشیان بکەینەوە. بە هەمان شێوە ئەم بەشەش ڕەش دەکەمەوە تا ئێرە بۆی کە ئەو زانیارانەی کە پێویستمە جارێ ڕەشان ناکەمەوە، چەند enter ێک دەکەم بۆی کە دووری خەمەوە و پاشان فەسڵی دووەمیشم paste دەکەم. بەڵام پێویستە وریا بین لێرەدا هەروەک تێبینی دەکەن لە بەینی سەرە فەسڵەکە و ئەم section ەدا هیچ نووسینێک نەنووسراوە و ئەوە بێگومان مەقبول نییە و پێویستە حەتمەن بەلانی کەمەوە دێڕێک بنووسرێ پاشان section یاخود subsection ێکی دواتر دەست پێ بکرێ. بۆیەش ئێوە پێویستە شتێک لێرەدا بنووسن. بەڵام لە حاڵەتی ئێستادا من تەنها دەمەوێ paste ی کەم. هەموو ئەو بابەتانەی کە پێویستمە هەڵیدەگرم. دوای کە هەمووم تەحدید کرد دەتوانم کۆپی بکەم، پاشان بچمەوە سەر بەشی خۆم و لێرەدا paste ی بکەم. ئەتوان باشتر وایە کە تەنها control V بکەن. دوای کە control V تان کرد با بەشی نووسینە دوورخەمەوە، بێمە سەرەتا ئەو شوێنەی کە من شتەکانم داهێنا. باشتر وایە کەم کەم بێنن و بۆی کە بتوانن باشتر خزمەتی بابەتەکەتان بکەن. هەروەک تێبین دەکەن ئەمە بەشی یەکەم بوو، واتە فەسڵی یەکەمی نووسینەکەمان بوو. لێرەوە فەسڵی دووەمی بابەتەکەمان دەست پێ دەکات. هەروەک پێشتریش ئاماژەم پێ کردن پێویستە حەتمەن نووسینێک لەم بەیندا هەبێت. بۆ نمونە من شتێک بە نمونە دەنووسمەوە لێرە. و تەنها یەک خەت پێویستە بەلانی کەمەوە هەبێت لە بەینی chapter و section یاخود section و subsection ەکاندا. و بۆی کە تدقیق کەمە بزانن ئایا ستایلی ئەم نووسینەم normal ە، کلیک دەکەم لێرە و کلیک دەکەم لەسەر normal، پاشان کلیک دەکەم لەسەر ئەم section ە و دەچمە بەشی ستایل و کلیک دەکەم لەسەر heading ی دوو. ئۆتۆماتیکەن سەیر دەکەین شێوازی تایبەت بە خۆی وەردەگرێت و ئەو enter ەی کە لێرەش بە ئیزافی کراوە ڕەشی دەکەمەوە و پاشان ئەم تێکستەش کلیک دەکەم لێرە و کلیک دەکەم لەسەر normal. لە بەشی زانیاریەکانی خوارەوەدا ئاماژەی بەوەی کردووە کە پێویستە لە سەرەوەی هەموو figure ێک دوو enter کرابێت و enter ەکانیش پێویستە لە شێوەی blank بێت هەروەک لێرەدا ئاماژەی پێ کردووە blank و دوو enter دەکەم و هەروەها ئەم figure ەش کاتێک کە کلیکی لەسەر دەکەم پێویستە لە شێوەی figure بێت و دێینە خوارێ. و بەشی caption ەکەمان، ئەگەر هاتوو ئێمە ئەو بەشەمان بە شێوەی نووسینی ئاسایی بەدەست نووسیبمان، بێگومان ئەم caption ە لە لیستی figure ەکانمان ئیزافی نابێت و تووشی ئەزیەت دەبین، بۆیە باشتر وایە کە ئەم بەشە ڕەشکەنەوە کە پێشتری بەدەست داخڵتان کردووە، بچنە بەشی reference و پاشان کلیک دەکەن لەسەر insert caption. و لێرەدا چەند جۆرێک لە caption هەیە، یەکێکیان figure، table یاخۆ equation ە. لێرەدا ئێمە مەبەستمان figure ە. بەڵام figure ەکان لە ستایلی Firat Fen Bilimlerدا پێویستە ژمارەی chapter یش لەخۆ بگرێت. بۆیە کلیک دەکەین لە بەشی numbering و کلیک دەکەین لەسەر Include Chapter Number و پاشان ئێرە دەکەین بە نوقتە یاخود period و کلیک دەکەین لەسەر OK، دواتر کلیک دەکەین لەسەر OK. و نوختەیەک دادەنێن، space ێک، و پاشان ئەم بەشە bold دەکەین. وەروە لە کۆتایی پێویستە نوختە دانەنرێت و ئەم caption ە پێویستە ستایلی line figure ی بدرێت بەم شێوازە. بەڵام ئاگادار بین کە نابێ caption ەکە لەگەڵ figure ەکە لە دوو لاپەڕەی جیاواز دەربکەون. بۆیە ئێمە پێویستە وێنەکانمان بچوک بکەینەوە بۆی کە هەمان ئەندازەی هەبێت و بەهەمان شێوە پێویستە خۆشمان لە ئەو بۆشایەی کە دەکەوێتە کۆتایی لاپەڕەکانەوە بپارێزین. بۆیە حەجمێکی مناسبی بە وێنەکەمان دەدەین پاشان بەردەوام دەبین لە ئیشەکانمان. بۆ منە ئەمانەش بە normal هەڵبژێرم. لێرەدا space ێکی تێدایە کە ڕەشی دەکەمەوە و ئەو heading ەش heading ی دووە. لێرەدا لە بەشی ستایل هەڵی دەبژێرم و ئەو space ە ئیزافیش ڕەش دەکەمەوە و بەردەوام دەبم. تێبینیەک کە لێرەدا پێویستە پێتان بدەم ئەوەیە کە پێویستە ئێوە لە بەینی نووسینەکانتان و citation ەکانتان حەتمەن space ێک هەبێت و گەر هاتوو ئێوە reference ەکانتان لە یەک ژمارە زیاتر بوو پێویستە کۆی ژمارەکانی citation ەکانتان بکەوێتە ناو تەنها دوو bracket ەوە وەک لێرەدا ئاماژە پێکرا. وەهەروەها ستایلی تایبەت بە خۆی هەیە کە بە شێوەی EndNote ئامادەکراوە و من لە بەشی description ی ڤیدیۆکەمدا فایلەکەم داناوە و تەنها بە کلیککردنی ئێوە دەتوانن فایلی تایبەت بە EndNote لە Fen Bilimler download بکەن و بەکاری بێنن. و بە هەمان شێوە ئەو figure ە کە لێرە دانراوە ئێمە کلیک دەکەین لەسەری و figure ی بۆ هەڵدەبژێرین. و هەروەها لێرەدا ئەم caption ە ڕەش دەکەینەوە، دەچینە بەشی reference insert caption. لێرەدا ئۆتۆماتیکەن دەڵێ figure ی 2.2، نقطەیەکی بۆ دادەنێن و OK، space ێک دەکەین، ئەم نقطەی کۆتایی ڕەش دەکەینەوە و هەروە ئەم caption ە bold دەکەین و ئەو space ی ئێرەش ڕەش دەکەین و بە کلیککردن لەسەر ئەم بەشە و لە بەشی ستایلدا یەکەم ستایل کە بریتە لە line figure بۆی هەڵدەبژێرین، ئۆتۆماتیکیان بۆ خۆی خۆی دەگونجێنە لەگەڵ ئەو ستایلێکە هەیە و بە هەمان شێوە بەردەوام دەبین normal figure figure. ئەم بەشە ڕاست دەکەمەوە بەشی ئۆتۆماتیکەن لێرە insert caption ی بۆ دەکەم، نقطەی دەکەم، space ئیزافی ڕەش دەکەمەوە، ئەم بەشە bold دەکەم، ئەو نقطەی کۆتایی ڕەش دەکەمەوە. بەڵام لێرەدا پێویستە تێبینیتان بدەم کە هەروەک لێرەدا ئاماژە پێکراوە ستایلی reference ەکان کەوتوونەتە دوای ئەم نقطەیەوە، بەڵام ئەمە هەڵەیە. پێویستە بە شێوەیەکی بەردەوام reference ەکان بکەوێتە ناو ڕستەکەوە و ئەگەر هاتوو نقطەیەکیش هەبێت دەبێت نقطەکە بکەوێتە دوای reference ەکان. بەڵام لە حاڵەتی ئێرەدا چونکە figure ەکان و table caption ەکان نقطەیان لە کۆتایی ناکرێت، ئێمە ئەو نقطەیە ڕەش دەکەینەوە و هەروەها ئەم caption ە ستایلی line figure ی پێ دەدەین و بەردەوام دەبین لە ئیشەکەمان. بۆی زیاتر کات بەم بابەتەوە نەکوژین، بەسەریدا تێدەپەڕین، بزانن ئەگە حاڵەتێک کە بە نمونە بێنەوە، زۆرترین حاڵەتەکان دووبارەنە. بۆنە لێرەدا ئێمە caption ی بۆنە ئێمە لێرەدا heading ی سێمان هەیە، کلیکی لەسەر دەکەین. و heading ی سێ هەڵدەبژێرم و بە هەمان شێوە بەردەوام دەبین و ئەم space انەش بە هیچ شێوازێک مەقبول نییە. باقی ئیشەکەی تر بۆ خۆتان وردە وردە بەدوای دەکەون و ئەنجامی دەدەن. لە هەندێک حاڵەتدا ئەگەر هاتوو ئێوە caption ەکەتان لە چەند خەتێک پێکهاتبێ، دوای ئەوەی کە ئێوە caption ێکی گونجاوتان پێدا لە ڕێگای insert، insert caption و bold تان کرد، و line figure تان پێدا، پێویستە ئێوە ئەم بەشە هەڵبژێرن، کلیک بکەن لەسەر justify و پێویستە ئەو نووسینانەتان لەگەڵ ئەم بەشە ڕێک بکەن. بۆ ئێوە دەتوانن بەم بەشە ڕێکی و بەو شێوازە پێویستە دەربکەوێت و تەنها بۆ ئەو figure انەی کە لە خەتێک زیاتریان هەبێت ئەم حاڵەتە بەکاردەهێندرێت. بۆ منە لێرەدا بە هەمان شێوەی سەرەوە ئەم حاڵەتە دووبارە بۆتەوە، من ئەم caption ە ڕەش دەکەمەوە، insert caption ی بۆ دەکەم. bold ی دەکەم، ئەم نقطەی لێرە ڕەش دەکەمەوە، line figure ی بۆ هەڵدەبژێرم و پاشان خەتی خوارەوە hanging دەبێ ڕێک خەم لەگەڵ ئەوانەی سەرەوە بەم شێوازە و پاشان بەردەوام دەبم. ئەم بەشە ڕەش دەکەینەوە، تەنها زانیاریەکی گشتیە پێمان دەدا. ئێوە دەتوانن پێشوەخت ئەگەر بێت و شتەکانتان لەبیر کرد دەتوانن ئەم بەشە بە تێر تەسەلی بخوێننەوە. بۆ نمونە گەر هاتوو table ێک لە ناو نووسینەکانتاندا هەبێ، هەروەک لێرەدا لەو نمونەیەدا دەبینرێ، کلیک لێ بکرێ لەسەری ئەم ستایلە کە بریتیە لە line table و هەروەها ئەم caption ەش پێویستە بە شێوەیەکی ئۆتۆماتیک داخل بکرێت، واتە کلیککردن لە reference و پاشان کلیککردن لەسەر insert caption. ئەم بەشە دەگۆڕم بۆ table، هەروەک تێبینی دەکەین table ەکەمان تەنها ژمارەیەک وەرگرتووە. ئێمە پێویستە بە کلیککردن لە بەشی numbering include chapter number و پاشان ئەم شتەش بکەین بە نوقتە و کلیک دەکەین لەسەر OK و پاشان OK و ئەمە دەبێت بکەین بە bold و دواتریش ستایلی ئەم بەشە پێویستە بریتی بێت لە line table و حتمما دەبێت ئەم بەشە bold بکرێتەوە. باقی نووسینەکانی تر بە کلیککردن لەسەری تێدەگەین کە شێوەی نۆرماڵی وەرگرتووە، بەڵام لە table ەکاندا ئێمە تا 9 point یش دەتوانین دابەزین. لە حاڵەتی نۆرماڵدا تەنها ئێمە point ی 11مان هەیە، بەڵام لەو حاڵەتەدا دروستە ئەمە ستایلی نۆرماڵی وەرگرتووە، بەڵام هاوکات هەروەک تێبینی دەکەین line space ەکانی تەنها یەکە و هەروەها بۆشایی بینی نووسینەکانی نییە، هەروەها دەتوانێت ژمارەکە بە ئارەزوو خۆمان تا 9 point دابەزێنین. و لە کۆتایی هەموو table ێکیش هەروەک تێبینی دەکەین یەک enter کراوە و ئەو enter ەش حتمما دەبێت ستایلی blank ی پێ بدرێت، واتە تەنها کلیک لەسەر blank دەکەین. و ئەگەر هاتو نمونەکەمان equation ی تێدابێ، ئێمە پێشنیار دەکەین equation ەکانتان بۆ شێوازە داخل بکەن. enter ێک بکەن لە بەشی insert، بچنە بەشی table، بەو شێوازە دووخانە دروست بکەن. ئەو equation ەی کە مەبەستانە لێرە داخلی دەکەن. پێشنیار دەکەین بۆ داخلکردنی equation ەکانتان بچنە بەشی equation و پاشان ئەو شتێک کە مەبەستانە داخلی کەن. بۆ نمونە من وەکو نمونە دەنووسم P یەکسانە بە F لەسەر A، پاشان لێرە بە پێی ژمارەی chapter ەکەمان کەوانێک دەکەمەوە، ژمارە chapter ەکە پێدەم و پاشان ژمارەیەک بە هەمان شێوە ئەم ژمارەیە بە دووبارە بوونەوە equation ەکان گۆڕانکاری بەسەردا دێ و ئەمەش بریتیە لە ژمارەی chapter ەکەمان. و چونکە من لە ناو table ەکمە هاویشتووە دەتوانم بچمە بەشی layout و پاشان ئەم بەشە هەڵبژێرم. و هەروەها ئەم بەشەش بتوانم کلیکی لەسەر بکەم و بیهێنمە ئەم بەرە و هەروەها بە تێکڕا کاتێک کە تەحدیدی دەکەم دەتوانم ئەم border ە invisible بکەم. واتە لە ڕاستیدا لێرەدا border ەکەیە کە هەم equation ەکە هەم ژمارەی equation ەکەی بۆ سابت کردوونە و دەتوانم خانەکانی شوێنیان دەستکاری بکەم و لەگەڵ هەموو بچووکردنەوە و گەورەکردنی font ێک ئەمانە لە شوێنی خۆیان بە سابتی دەمێننەوە. بەڵام هەروەک تێبینی دەکەن لە ستایلی FERNBILIMLERیشدا تێبینی دەکەن کە ستایلێک تایبەت بە ناوی equation دانراوە، بۆیە ئەمن دەتوانم تەحدیدکردنی ئەم line ە بچمە بەشی equation و ستایلی تایبەتی خۆی پێ بدەم و بە هەمان شێوە دەتوانین بەردەوام بین. لێرەدا کۆمەڵێک لە heading ی بە نمونە هێناوەتەوە، کاتێک کە کلیکیان لەسەر دەکەین تێبینی دەکەین کە بۆ منە لێرە heading ی دووە، لێرەدا پێویستە heading ی سێ بێ و بە هەمان شێوە ئەو شوێنانەی کە ئەو نووسینە سووری دانابوو حتمما پێویستە ڕەش بکرێتەوە. و لە نمونەیەدا ئەمە ئەو شتانەمان تەنها بە نمونە دانراوە و پێویستە گشتی ڕەش بکەینەوە تا دەگەینەوە ئەو نووسینەی کە ئی خۆمان بێ. بەهەمان شێوە فەسڵی سێم دەتوانین ئیزافی بکەین و ئەوانەی کە ئی خۆمان نییە ڕەشان دەکەین. ئەگەر هاتوو ئێمە ژمارەی chapter ەکانمان لەوانەی کە لێرە دانراون زیاتر بوون، واتە ژمارەی مەسەلەن 4 و 5 و 6 و ئەوانە بوو و مەبەستمان بوو کە chapter ئیزافی زیاد بکەین، پێویستە ئێمە لێرە چەند enter ێک بکەین، کلیکێک لێرە بکەین و پاشان بچینە بەشی layout، بچینە بەشی سەر break و پاشان کلیک بکەین لەسەر next page. ئۆتۆماتیکیان ئەم لاپەڕە لە فەسڵی ڕابردوو جیا دەبێتەوە. لێرە چەند enter ێکی بۆ دەکەین بۆی کە بتوانین تێکستی مەبەستی خۆمان لێرە داخل بکەین لە chapter ی ڕابردوو و لەو بەشەدا کە وەک chapter ێکی تازە ئیش دەکا ئێمە بۆ نمونە دەنووسین discussion و پاشان کلیک دەکەین لەسەر home و ستایلی chapter ی پێ دێ، واتە heading ی یەک. و چونکە پیتی یەکەمی لە سەرەتادا گەورە بوو و پیتەکانی دیکە small بوو، ئۆتۆماتیکیان شێوەی small cap وەردەگرێت و هیچ کێشەیەکی نییە. و پاشان ئەو شتانەی کە مەبەستمانە لێرەدا تایپی دەکەین و دەینووسین. و پێویستە وریا بین کە حتمما ئەم break ە جیاکەرەوەی chapter ێک لەگەڵ chapter ێکی تر بێت. بە هەمان شێوە ئێمە conclusion مان هەیە و دەتوانین ئەو شتانەی کە مەبەستمانە داخل بکەین. زۆربەی جار conclusion ەکان دەتوانن لە چەند پاراگرافێک پێکهات بێ یاخود لە چەند خاڵێک پێکهات بێ. ئەوە پەیوەندیدارە بە ڕێککەوتنی تەڵەبەکە لەگەڵ ئەو سەرپەرشتیارەی کە بڕیار دەدا کە لە چ نوع ستایلێک پەیڕەوی بکا. بەڵام بە شێوەی گشتی ئەو نووسینەی کە لێرەدایە ستایلی normal ی وەرگرتووە و ئەم خەتەش بە هەمان شێوە پێویستە ڕەش بکرێتەوە. و پێشنیار دەکرێت کە لە دوای conclusion حتما recommendation بنووسرێت. recommendation ەکانی بریتینە لەو تێبینیانە کە ئێوە دەیدەن بەو کەسانەی کە لە دوای ئێوە دەیانهەوێت لەسەر ئەم field ە ئیش بکەن و research ی تازە بکەن. وەکو ستایل هەر وەک تێبینی دەکەن هیچ ژمارەیەکی نییە، بۆیە ئێمە دەستکاری ناکەین، بەڵام هەر وەک تێبینی دەکەن خەتێکی سووری بە من داهاتووە، واتە بە شێوەی ئیملایی غەڵەت نووسراوە. ئێمە right click ی لەسەر دەکەین و حاڵەتە ڕاستەکەی دەنووسینەوە. و دوای کە ئەو نووسینانەی کە مەبەستمان بوو داخلمان کرد ئەم خەتە سوورەش ڕەش دەکەینەوە. پاشان تێبینی دەکەین کە دەگەینە بەشی reference. هەروەک پێشتریش ئاماژەمان پێکردن reference ەکان دەتوانن بە شێوەی manual ی لەو شێوازانە بینووسنەوە کە ئاماژەی پێکراوە لێرە، واتە surname، first name و بە هەمان شێوە ساڵ لە ناو کەوانەدایە. هیچێک لە بەشەکانی style bold نییە. ئەگەر هاتوو journal article تان بەکارهێنابێ پێویستە ناوی journal ەکە بە شێوەی italic بێ، volume ەکە لێرە نووسرابێتەوە، پێش ژمارەی لاپەڕەکان حەتمەن نووسیبتان pp نوقتە و ژمارەی لاپەڕەکان بریتی بن لە ژمارەی یەکەمی لاپەڕە و ژمارەی کۆتا لاپەڕەی ئەو journal article ەی کە بەکارتان هێناوە و بە هەمان شێوە لە شێوەی کتاب و شێوازەکانی تریش داوە کە پێشنیار دەکەین بە شێوەیەکی گشتی حەتمەن ئێوە سوود لە EndNote وەربگرن بۆ ئاسانکاری زیاتر چونکە ئەو style ە تەنها بە یەک کلیک گشت style ەکەتان بۆ ڕێک دەخا و تووشی زەحمەت نابن. و هەروەک پێشتریش ئاماژەم پێکرد ئەم نووسینانە دەتوان ڕەشکەنەوە و هەروەها ئەو نووسینەش چونکە تەنها وەکو ملاحەزەیەکە ئێمە ڕەشیان دەکەینەوە. لێرەدا style ێکی تری داوە کە لە شێوەی APA وایە کە ئێوە دەتوانن ئەم style ەش پەیڕەو بکەن. لەو EndNote ەی کە من حازرم کردووە ئەم style ەمان پەیڕەو نەکردووە بەڵکو شێوەی numbering مان پەیڕەو کردووە. و دواتریش دەچینە بەشی appendix. ئەگەر هاتوو ئێمە appendix مان هەبوو بە هەمان شێوە لێرەدا ئاماژەی پێکردووە کە چۆناوچۆن دەتوانن appendix ەکانتان بە ژمارە یەک و بە هەمان شێوە title یان پێ بۆ بدەن و ئەگەر figure تان هەبوو حەتمەن figure ەکانتان لە شێوەی شکل nesnesi دابنێن و هەروەها figure و table ەکانشتان حەتمەن دەبێت لە شێوەی insert caption داخڵ بکەن. بەڵام هەر وەک تێبینی دەکەین ئێمە ئەگەرچی ئەم caption ە هەمان caption ی line figure ی وەرگرتووە بەڵام لە کاتی insert کردنی لە بەشی reference دا ئێمە پێویستە بۆ خۆمان new label ێک دروست بکەین بە ناوی figure A1 نقطە و پاشان OK دەکەین. هەروەک تێبینی دەکرێت لێرەدا ئۆتۆماتیکیان بۆ خۆی ژمارەیەکی پێدەدا و پاشان کلیک دەکەین لەسەر OK و ئەو space ێک کە کەوتوتە ئێرە ڕەشی دەکەینەوە و بە هەمان شێوە ئەم بەشەش ڕەش دەکەینەوە و لە دوای داخلکردنی ئەم caption ە bold ی دەکەین و هەروەها بە tab ێک لە نووسینەکەی جیا دەکەینەوە بەو شێوازە و لێرەشدا style ی line figure ی پێ دەدەین. بۆ ئەگەر figure ێک کەمان هەبێ تەنانەت ئەگەر لە appendix ی دووەم یان سێیەم و بە هەمان شێوەی تێدا بێ دەتوانین بچینە بەشی insert، insert caption و ئەو label ێک کە بۆ خۆمان دیاریمان کردو هەڵی دەبژێرین و پاشان OK دەکەین و بە هەمان شێوە bold ی دەکەین و line figure ی بۆ هەڵدەبژێرین. ئەو بە هەمان شێوە بەردەوام دەبین. و پێویستە ئەم خەتانەش ڕەش بکرێتەوە. ئەگەر هاتوو ئێوە appendix تان نەبێت دەتوانن لە بناغەوە بەو شێوازە گشت appendix ەکانتان تەحدید بکەن و تا بەشی reference ەکان و delete ی بکەن. هەر لێرەدا ئێمە دوای reference ەکان ئۆتۆماتیکەن دەچینە بەشی CV. بەڵام لەو حاڵەتەیدا ئێمە دەمانەوێت بەشی appendix ەکان بهێڵینەوە، بۆیە undo یەک دەکەین و دواتر دەچینە بەشی CV. هەروەک لە بەشی CV شدا ئاماژە پێکراوە، لێرەدا دەڵێ نابێ بە هیچ شێوازێک ناو و لەقەبەکەتان بە شێوەی فۆتۆ insert بکەن، بەڵکو پێویستە بە دەست داخڵی بکەن و بەو شێوازەش داخڵی دەکەن. بۆ نمونە ئیبراهیم شۆرەتەکەتان حەتمەن لێ پێویستە، لەقەبەکەتان پێویستە حەتمەن لە شێوەی capital بێ و پاشان دەبێ بەرواری لەدایک بوون و شوێنی لەدایک بوون و nationality و ئادرەسی ماڵتان و ئەو ئیمێڵەی کە بەکاری دێن لە دوای تەخەروجشتان و ئەو زمانانەی کە دەیزانن بیاننووسن، هەروەها ئاستەکانشی بنووسن. و بە تایبەتی لە زانکۆی فیرات لە Fen Bilimlerدا تەئکید کراوەتەوە کە حەتمەن هەموو تەڵەبەیەک ORCID number ی هەبێ. لە ڤیدیۆیەکدا من ئاماژەم بە چۆنێتی دروستکردنی ORCID number کردووە و ئێوەش پێویستە هەوڵدەن ORCID number دروست بکەن و ئەو ژمارەی کە دەتانداتێ لێرەدا paste ی بکەنەوە. بۆ نمونە من لێرەدا دەچمە بەشی ORCID ی خۆم. هەروەک تێبین دەکرێت لێرەدا ژمارەیەکمان دەداتێ، من تەنها ژمارەکە کۆپی دەکەم و دەیبەمە ئەو شوێنەی کە مەبەستمە. بەهۆی دوور درێژ نەبوونەوەی ڤیدیۆکە من ئاماژە بەوە ناکەم کە چۆناوچۆن register دەکرێت بۆ ORCID، لە ڤیدیۆیەکی تردا من ئاماژەم پێکردووە. و دەهێنەوە لێرەدا paste ی دەکەم. بە هەمان شێوە دەتوانن بە زانینی ناوی تەواوی مشرفەکەتان بچنە بەشی ORCID. سەرەتا گووگڵ دەکەنەوە، پاشان دەنووسن ORCID. ناوی مشرفەکەتان دەنووسن. هەروەک لێرەدا تێبین دەکرێت ناوی مشرفەکەی من لێرە هاتووە و ئەم ژمارەیە بریتیە لە ORCID number ی مشرفەکەم، کە بێگومان لە ئێستادا لە زۆربەی زانکۆکان و گشت مامۆستاکانی زانکۆکان ORCID number یان هەیە لە وڵاتی تورکیا. و paste ی دەکەم. پاشان ئەم بەشانەی کە وەکو زانیاری دانراون دەتوانین ڕەشیان بکەینەوە دوای کە خوێندمانەوە. لە بەشی education ئێوە پێویستە ئەو مەکتەبە کە لێتان خوێندووە، ئەو شارە و هەروەها ساڵی خوێندنەکەتان کە لە ئامادەیی تەواوتان کردووە، هەروەها ئەو زانکۆی کە بەکالۆریۆستان تێدا تەواو کردووە، کۆلێژ و ساڵی تەواوکردنەکەتان ئاماژە پێ دەکەن، هەروەها title ی ماستەرنامەکەتان لێرەدا دەنووسنەوە بۆ ئەوانەی کە تەڵەبەی دکتۆرانە و ئەوانەی کە دەیانەوێت ماستەر تەواوکەن ئەم بەشە ڕەش دەکەنەوە. وە بەشی experience ەکانتان لە بابەتی IT و بە بابەتەکانی تر دەتوانن لێرەدا ئاماژەیان بکەن. وە لە بەشی work experience دا ئێوە بە پێی تەحدیدکردنی ماوەکە دەتوانن ئاماژە بکەن کە لە چ ساڵێک و بۆ چ ساڵێک ئێوە چ experience ێکتان هەیە، لێرە دەتوانن extend ی بکەن و هەروەها ئەم بەشانەش دەتوانن ڕەشکەنەوە. وە لە بەشی academic activity دا ئێوە ئەو paper انە یاخود conference paper یاخود هەر شتێکی تر کە هەتانە لێرەدا ئاماژەی پێ دەکەن. بۆ ئەوانەی کە تەڵەبەی دکتۆرانە حەتمەن دەبێ بەلانی کەمەوە یەک دانە توێژینەوەی پەیوەندیدار بە تێزەکەتان لێرەدا ئاماژە بکەن کە بڵاو بۆتەوە، بە پێچەوانەوە ئێوە ناتوانن مناقەشەی دکتۆراکەتان بکەن. بۆ ئەوانەی کە تەڵەبەی ماستەرن ئاساییە دەتوانن ئەم بەشە ئەگەر paper ێکیان نییە دەتوانن ئەم بەشە بە کاملی ڕەش بکەنەوە بەم شێوازە و پاشان save ی دەکەن. لێرەدا پێویستە ملاحزەیەکتان بدەینێ. ئەوانەی کە ستایلی EndNote یان بەکارهێناوە پاش ئەوەی کە تێکستەکانیان کۆپی کرد و دایان نایەوە تووشی کێشەیەک دەبن. بۆ نمونە کاتێک ئێمە کلیک لێرە بکەین و EndNote ەکەمان بکەینەوە، دوای کە EndNote ەکەمان کرایەوە ئێمە دەگەڕێینەوە ئەم بەشە، کلیک دەکەین لەسەر EndNote tab و پاشان کلیک دەکەین لەسەر بەشی update. کاتێک update ی دەکەین ئەو citation انەی کە لە ناو تێکستەکە بەکارمان هێناوە بەشی bibliography ەکەی ئۆتۆماتیکیان داخڵ دەبێت لە کۆتایی تێزەکەمان. هەروەک تێبین دەکەین هاتووەتە خوارەوەی لاپەڕەکانمان، واتە هاتووەتە دواوەوەی CV یەکەمان، بەڵام ئێمە پێویستە CV یەکە و ئەوانەی و ئەو appendix انەی کە کەوتوونەتە ئەم بەینەوە گشتی cut بکەین، لێرەوە کۆپی دەکەین بەم شێوازە، لەوێ page break ی سەرەوەشی لەگەڵدا بێ تا کۆتایی لاپەڕە CV یەکەمان و پێش bibliography ەکە گشتی تەحدید دەکەین، پاشان cut ی دەکەین بەم شێوازە بۆی کە ئەو bibliography یە بچێتە بەشی reference ەکانمان و ئەو بەشە ئیزافیەش ڕەش دەکەینەوە و پاشان لە کۆتایی reference ەکانمان کلیک دەکەین و پاشان control V لێ دەکەین. هەروەک تێبین دەکرێت لە بەشی reference ەکەمان بە دواوە appendix ەکان دەستی پێکردووە و پاشان CV یەکەمان هاتووە. بەڵام ئەم ستایلە بۆ ئاگاداریتان هەرچەند ستایلی EndNote ە بەڵام ستایلی دیاریکراوی Fun Blender نییە. من پێشتریش ئاماژەم پێکرد کە لە بەشی description دا EndNote ستایلی Fun Blender دادەنێم و ئێوە دەتوانن download ی بکەن و بەکاری بێنن و تەنها. من لەم مەرحەلەیەدا کلیک دەکەم لە بەشی EndNote و پاشان کلیک دەکەم لە EndNote style ی Family کە پێشتری ئامادەم کردووە. ئەم ناونیشانەم پێداوە کە لە مانگی ئۆکتۆبری 2020 ئامادەم کردووە. کە کلیکی لەسەر دەکەم ئۆتۆماتیکیان ستایلەکەم بۆ دەگۆڕێ بۆ ئەو شێوازەی کە مەتلوبە. دوای کە ستایلەکەی بۆ گۆڕین گشت بیبلیۆگرافیەکە تەحدید دەکەین بەم شێوازە. و فۆنتەکەی دەگۆڕین بۆ 10. ئێستا دەگەڕێینەوە بەشی یەکەمی تێزەکەمان کە تیایدا کۆمەڵێک زانیاریمان داخل کردبوو. یەکەم شت کە ئێوە بیکەن پێویستە list of figure لەگەڵ list of table update بکەنەوە. بۆ ئەم مەبەستە دەچینە بەشی list of figure کلیک دەکەین و دەتوانن ئەم بەشە ڕەشش بکەنەوە. کلیک بکەن لە insert، پاشان insert table، پاشان figure، پاشان ئەم بەشە بکەن بە figure و OK. تێبینیەک کە پێویستە لێرەدا بیرێن ئەوەیە کە بۆ ئەو وێنانەی کە ئێمە هێناومانە پێویستە ئاماژە بە سەرچاوەکەی بکرێت و لەناو مەتنەکەدا بێگومان ژمارەیەک دەکەوێتە کۆتایی caption ەکە، بەڵام ئەم ژمارەیە پێویستە لە list of figure ڕەش بکرێتەوە بەم شێوازە. و بۆ گشت ستایلەکە بەو شێوازە پێویستە بەردەوام بین. و دواتر دەچینە بەشی list of table، ئەم بەشە ڕەش دەکەینەوە، insert table دەکەم، لێرەدا جۆری caption ەکەم table هەڵدەبژێرم، پاشان کلیک دەکەم لەسەر OK. بەڵام چونکە من لەم نمونەیەمدا هیچ table ەکەم اختیار نەکردبوو بۆیە هیچ table ەکەم نادات. دوای کە list of figure لەگەڵ list of table مان update کردەوە، ئێستا پێویستە بچینەوە سەر بەشی content ەکەمان و بە کلیکردن لە بەشی content پاشان دەتوانین چ کلیک بکەین لەسەر update table یاخود بێین لێرە کلیک بکەین لەسەر update table. بەڵام هەروەک تێبینی دەکرێن گشت زانیاریەکان لێرە داخل نەکرا، بۆ نمونە heading ی یەکەم و دووەم و سێیەم داخل نەکراون، بۆیە ئێمە دەتوانین کلیک بکەین لەم بەشە، پاشان کلیک بکەین لەسەر custom table of content و لێرەدا ژمارەی level ەکانمان بکەین بە 3، پاشان کلیک بکەین لەسەر OK و yes. لێرەدا تێبینی دەکەین کە گشت بابەتەکانمان هات، بەڵام پێویستی بە دەستکاریەک هەیە، ئەویش ئەوەیە کە ئێوە پێویستە ئەم بەشە تا introduction تحدید بکەن، پاشان right click لەسەر بکەن و کلیک بکەن لەسەر font، پاشان کلیک بکەن لەسەر small caps، دواتر کلیک دەکەن لەسەر OK. لە ئەگەری ئەوەی کە بەشێک لە number ەکان نەچبن بۆ دەستی ڕاستەوە، ئێمە کلیکێک لێرە دەکەین و پاشان دوگمەی tab دادەگرین، ئۆتۆماتیکیان بۆ خۆی دەچێتە بەشی دەستی ڕاست و دێنە خوارەوە و ئەو بەشانەی کە کەوتوونەتە بەشی recommendation، reference، appendix و CV ەکەمان هەروەک تێبین دەکەین بە هەمان شێوەی ئەوانەی سەرەوە پێویستە تحدیدیان بکەین بەو شێوازە. right click لەسەر دەکەین، font، پاشان small caps، پاشان OK. لە ئێستاوە ئەگەر هاتو ئێمە تەنها بمان هەیە ژمارەکان update بکەینەوە بە کلیککردن لەسەر ئەم بەشە و پاشان کلیککردن لەسەر update تەنها اختیار یەکەم هەڵدەبژێرین و OK دەکەین. لەم حاڵەتەدا ستایلی کە چاکسازیمان تێدا کردووە گۆڕانکاری بەسەردا نایەت، بەڵام ئەگەر هاتوو ئێوە section ێک یان subsection ێکی تر ئیزافی بکەن پێویستە ئەو کات ئێوە update ی گشتی بۆ بکەنەوە و لەم حاڵەتەدا بێگومان گۆڕانکاریەک لەو ستایلدا دەکرێت کە پێ ئێوە چاکسازیتان بۆ کردبوو. دوای کە list of figure. List of Table و content ی سەرەکیتان update کردەوە، دەچنەوە کۆتا لاپەڕە پێش Introduction. لێرەدا نووسراوە ژمارە X و هەروەها ژمارەی کۆتایی پێش CV یەکەتان نووسراوە ژمارە 29. کەواتە ئێمە دەچینەوە لاپەڕەی بەشی فۆرمەکەمان. و لێرەدا ئێمە ئەم ژمارانە دەستکاری دەکەین. بۆ نمونە لێرەدا X هەڵدەبژێرین و لێرەشدا ژمارە 29 هەڵدەبژێرم کە کۆتا لاپەڕەم بوو لە پێش CV یەکە. هەڵبەت باش وا نییە کە ژمارەی لاپەڕەکانتان لە 40 لاپەڕە کەمتر بێت، بەڵام هیچ ڕێنمایەکیش نییە کە ئاماژە بە کەمی یا زۆری لاپەڕەکانتان بکەن لە تێزی ماستەر یان دکتۆراکانتان. دوای کە بە تەواوی ئیشەکانتان تەواو بوو، ئێوە فایلەکەتان save دەکەن. دوای کە save تان کرد، پاشان کلیک دەکەن لە بەشی File، Save As، Browse، دواتری فایلەکەتان لە شێوەی PDF خەزن دەکەن و دواتریش کلیک دەکەن لەسەر Save. ئێستا ئێوە فایلەکەتان لە هەردوو شێوە هەیە، هەم بە شێوەی Word هەم بە شێوەی PDF. پاش ئەوەی کە ئیشەکەتان تەواو کرد، یەکێک لەو browser انەی کە بەکاری دێنن دەکەینەوە، پاشان لەو لینکەی کە لە بەشی description بۆتان دادەنێم کلیک دەکەین. لێرەدا دوو فۆڕمی داناوە، فۆڕمێکیان بۆ ئەو کەسانەی کە پێش defense ەکە دەیانهەوێ تێزەکەیان تەقدیمی ئینستیتیوت بکەن، پێویستە کلیک بکەن بەم لینکە و ئەگەر هاتوو ئیشەکەتان تەواو ببێت لە defense کۆتاییتان پێ هاتبێ و هەموو چاکسازەکانتان ئەنجام دابێ و بۆ وەرگرتنەوەی شەهادەکەتان بتانەوێ تێزەکەتان تەقدیم بکەن کلیک لەم بەشە دەکەن. لە ئێستادا من کلیک لەسەر ئەم بەشە دەکەم. و ئەگەر هاتوو لێرەدا چەند ئیختیارێکت دەداتێ ئێمە دەچینە پێشەوە، بەڵام پێویستە ئاگادار بین ئەو ئیمێڵە کە دەمانداتێ حەتمەن ئیمێڵی زانکۆییمان بێت، واتە ئیمێڵی تەڵەبایەتیمان. من لەم حاڵەتەدا ئەم ئیمێڵە هەڵدەبژێرم. وە لە هەندێک حاڵەتدا لەوانەیە ڕاستەوخۆ ئێوە بباتەوە سەر account ی تەڵەبایەتیتان، لەوێ پێویستە ژمارەی تەڵەبایەتیتان و هەروەها password ەکە داخڵ بکەن، ئەوجار ئەم فۆرمەتان بۆ دەبێتەوە. وە لێرەشدا ئاماژە پێکراوە کە ئەم فۆرمە کراوەتە لەسەر ئەساسی ئەو ئیمێڵی زانکۆیی کە من هەمە. لێرە کۆمەڵێک زانیاری هەیە کە پێویستە ئێوە بە وریاییەوە پڕیان بکەنەوە. ئێوە دەتوانن یەک بە یەکی ئەوانە تەرجومە بکەن و ناوی تەڵەبایەتی و ناوی موشریفەکەت و جۆری خوێندنەکەت دیاری بکەی و کۆمەڵێک زانیاری تر. ئەوانەی کە ئەستێرەی سووریان لەسەرە حەتمەن پێویستە پڕ بکرێنەوە و لە کۆتاییدا ئێوە ئەو فایلە Word ەی کە ئامادەتان کردووە لێرەدا upload ی دەکەن. جۆری بەشەکەتان هەڵدەبژێرن و پاشان کلیک دەکەن لەسەر gönder. تەبعەن دوای ئەوەی کە ئیشەکەتان تەواو بوو ئێوە ئیمێڵێکتان بۆ دێتەوە کە پێتان دەڵێت چ تێبینیەکیان لەسەر ئیشەکەتان هەیە. ئەگەر هیچ تێبینیەکیان نەبوو ئەوکات ئێوە دەتوانن زۆر بە ئاسانی ئەم قۆناغە پاس کەن. ئەگەر هاتبێ و ئیشەکەتان تەواو ببێت واتە لە قۆناغی بەرگکردن دابن ئێوە دەتوانن ئەم ئیمێڵە ببن بۆ ئینستیتیوت و ئەو بە ژمارە بەرگەی کە پێویستە بتان دەنێ پێتان دەدەن و ئێوە دەتوانن قۆناغەکانی دواتری بەردەوام بن. بە هیوای کاتێک شاد بۆ هەموو لایەکتان.